لە ناو دەرمانخانەیە AI چۆن ئەتوانێ هاوکار بێت؟ AI ئەتوانێت زۆر سوودی هەبی لە بۆ کەمکردنەوەی هەڵەی نێو دەرمانخانە. باشە. و ئەو کاروبارەن کە لەنێو دەرمانخانە ئەکرێت وەکو ڕێکخستنی دەرمانە یاخود ئەوەی کە دەرمان نزیکە لەوەی کە ببڕێت expire بی یاخود چەندە پێویستە کە دەرمانێک بهێنرێت با بڵێن کاروباری گشتی ناو دەرمانخانە ئەتوانی ئاسان بکە بۆ نە کۆمەڵێک AI مان هەیە وەکو یەک لەوانە MEDDIC مان هەیە MEDIC کورتکراوی Medication Direction Copilot ە باشە لایەن کۆمپانیای با بڵێن ستانفۆردەوە دروست کرایە ئەتوانی هەر کاتێک کە باڵێن نەخۆشێک وەسپێکی پێ وەسپێکی دکتۆری پێ وەسپەی دکتۆرەکە ئەتوانی بیخوێنیتەوە سادەی بکاتەوە دواتر هەر هەڵەیە کە بلە وەسپەکە دەست نیشانی بکە ئەگەر بۆ کارێکی دەرمان هەبی لە نێوان دوو دەرمان ئەتوانی دەست نیشانی بکە ئەگەر بڕی دەرمانەکە تاوا نەبی یاخود با بڵێین ئەوەی کە دەرمانەکە سێ جار درایە لە ڕۆژێک لە جیاتی کە دوو جار بدرێت یا ئەو ماوەی کە دەرمانەکە درایە هەر هەڵەکە بی لەو هەڵانە یاخود لە وەسفەکە شتێک نووسرا بەڵام لە سیستەم دەرمانسازەکە دەرمانشکە داخیلەکە هەر یەک لە هەڵانە ڕاستەکاتەوە نەک ڕاستەکاتەوە بەس دەستنیشانیەکە پێت دەڵێ هەڵەکە هەیە و AI دیکەمان هەیە وەکو MEDIFY AI یاخود Profitr وانە کۆمەڵک AI ین ئەتوان لە سیستەمی دەرمانخانە زیاد بکرێت ئەتوان ئەزانیتن کە مانگانە لە دەرمانێکی تایبەت چەند پێویستت بەو دەرمانەیە پێتەڵ مانگانە با بڵێن سی پاکەت پێویستە لەو دەرمانە بیهێنی باش یان کە وەرزەکە گۆڕێت ئەتوانی پێت بڵێت کە لە بەرەی وەرزەکە پاییزە یان وەرزەکە زستانە نەخۆشی هەڵامەت زۆر زۆر باوە لەبەرئەوە پێویستە کە ئەو دەرمانەیە کە تایبەتە بە چارەسەرکردنی نەخۆشی هەڵامەت پێویستە زیاتر بیهینی تێگات هەر نەک لە نێو دەرمانخانە بەڵکو لە بازاڕی وڵاتەکە تێگانی بۆ نەرە سەردەمی کۆرۆنا کۆمەڵک با بڵێن بەرهەم بڕا کۆمەڵک item بڕاوەکو ماسک یان کۆمەڵک دەرمان بڕا ئەوەی ئایا پێشتر توانین پێت بڵێ زۆر بەهر زۆر دەرمانخانەکانی نێو کوردستان ئەو مادەیان خەریکە ئەبڕێت و جگە لەوەش لەنێو دەرمانخانە کە با بڵێ مەوادێک یان دەرمانێک نزیکە بتەوەی کە تەواو بی دووبارە پێت دەڵێ shortage ەیە با بڵێن دەرمانەکە خەریکە تەواو بی ئاگدار دەکاتەوە دەرمانەکە expire نزیکە زووتر پێت دەڵێ کە دەرمانەکەەوە خەریکە expire ە بی لۆی کە expire نەبی بە فیڕۆنسی پێت دەڵێ لە هەر یەک لەو ڕوان ئەتوان یارمەتیت دا و زیاتر لەوە لە بواری AI ئەکرێ بەکار لە بواری ڕۆبۆت robotics هەنی بۆ نە سیستەمەکمانە پێورێ Omnicell MediMate ئەوە جۆرەکە لە AI کە لە ئەڵمانیا دروستکرا هەم با بڵێن machine learning ی هەیە ئەتوانی با بڵێن فێر ببین و هەمیش vision ی هەیە توانین ببینیت واتە ناو دەرمانخانە توانین ببینی ئەگەر دەرمانێک ڕێک نەبی ڕێکێخات دواتر دەهینتە بەردەستی دەرمانساز و دەرمانسازەکە بیدات بە با بڵێین نەخۆشەکە یعنی وا ئەکات دەرمانساز تەرکیزی لەسەر ئیشە مهمیەکەی بێ و ئیشێکە ئیشی ئەوە کە بریتە لە ڕێنمایکردنی نەخۆش بریتە لە گرنگیدان بە نەخۆش لە بەرەوە لە هەرێک لە بوارانە ئەکرێت هەڵی نێو دەرمانخانەکەم کاتەوە با بڵێین وا بکات ئەو کاروبارانەی کە ناو دەرمانخان ئۆتۆماتیکی بکات وا بکات کاروبارەکە ڕۆبۆتەک بیکات یان کاروبارەکە با بڵێن ئاسانتر بی خێراتر بی و هەڵی دەرمان کەمتر بیتەوە بتوانین دەرمانساز تەرکیز کاتە سەر ئیشە ڕئیسیەکەی کە بریتە لە تێگەیشتن لە نەخۆش گرنگیدان بە نەخۆش و پێدانی ڕێنمایی تەندروستی بە نەخۆش. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.